دەمەوێ مامۆستا ئەوە لێ بپرسم ئایا ناسینی منداڵەکانمان گرینگە یان ئەوەیە لە پەروەردەکردنی منداڵەکانمان لاسایی خەڵک بکەینەوە؟ بێگومان وەکو باست کرد هەر یەکە و هەر منداڵە و بە شێوازێک پەروەردە دەکرێت، حەزی لە هەندێک شتە، توانای هەندێک شتی تایبەتی هەیە. ئایا ناسینی منداڵەکانمان گرینگە بەو شێوەیە پەروەردەی بکەین؟ من لە بەشی دووەمی پرسیارەکەتەوە دەست پێ ئەکەم. بە ڕای من باشترین شت ئەوەیە کە منداڵ خۆت بۆ خۆت پەروەردەی بکەی نەک لاسایی کەسێکی تر بکەیتەوە. لاسایی کردنەوە هیچ کاتێک شتێکی باش نییە بە ڕای من چونکە ژینگەی منداڵێک بۆ منداڵێک جیاوازی هەیە. هزر و تێگەیشتنی منداڵێک بۆ منداڵێک تر جیاوازی هەیە. و ئەو دایک و باوکی کە پەروەردەیەکە دایک و باوکێک بۆ دایک و باوکێکی تر جیاوازی هەیە دایک و باوک هەیە دەڵێ من چەند جار لە قوتابخانەکان گوێم لێ بۆ دایک و باوک بۆ وتێتی من کوڕەکەم نێرمە دەرەوە لە کۆڵم بێتەوە ناردومەتە قوتابخانە چەند کاتژمێرێک لە پێش چاوم ون بێت پێم وتووە چۆن ئەو قسەیە دەکەی تۆ هەموو پارەی لێ سەرف دەکەی وتێتی ئەمن ئەو پارەی لێ سەرف دەکەم لە ماڵەوە کەسێکی شەڕانگێزە کێشە دروست دەکا شەوانە چێتە دەرەوە نایەتە ماڵەوە مەبەستم لە کوڕە وەکو کوڕ ئەو قسەیەکەم بۆ کچیش هەمان شتم ڕووبەڕوو هەمان شتیان پێ وتوم بەڵام بە جۆرێکی تر کچەکەم زۆر خەریکی سناپە زۆر خەریکی سۆشیال میدیایە گوێ بە قسەی من ناکا ئیشم بۆ ناکا لە ماڵەوە بۆیە ناسینی منداڵ بەڕای من پێش ئەوەی بینێریتە قوتابخانە بێ بیناسیت تۆ کە لە منداڵێکی لە تەمەنێکی کەمەوە پەروەردەیەکی جوانی بکەی لێی تێبگەی حەز و خولیا و ئارەزووی منداڵەکەت چییە دڵنیابە کە گەورە بوو کەسێکی بەرەمدار دەرەچێ ئەو کەسەی لێ دەرچێ کە تۆ چاوەڕێت کرد. واتە بناغەکەی گرینگە بناغەی. هەموو شتێک بناغەی گرنگە تۆ ئێستا باڵەخانەیەک دروست کەی بناغەی نەبێ ئەڕوخێ بەسەرتا منداڵێکیش ئەگەر بناغەکەی جوان نەبێ ئەدڕوخێنێ نەک ئەڕوخێ بەسەرتا لە داهاتوو ئەدڕوخێنێ وایە بەدڵنیایەوە. کێشەت بۆ دروست ئەکا. ڕاستە. چ کچ بێ چ کوڕ بێ کوڕ بێ لەوانەیە کەسێکی پیاوکوژ دەرچێت کچ بێ لەوانەیە کەسێک بێ ماڵ بەجێ بێڵێ بڕوا بەدڵنیایەوە. بڕوا لە شوێنێک بە تەنیا بژی بێگومان دی چیرۆکی واش هەبووە کە دەیان دەرەنجامیان کچ هەیە. دەیان کوڕ ماڵی بەجێهێشتووە وایە. کەسێکی خراپ دەرچووە لە ڕاستە کۆمەڵگا. بەدڵنیایەوە دەرەنجامی باشیان بێگومان. نییە.